ناو بابەتە کۆمەڵایەتیە بەجێ بهێڵین بینە سەر بابەتێکی بابەتە هونەریە بەجێ بێنین و بینە سەر بابەتێکی کۆمەڵایەتی کە باس لە نیشتەجێبوون لە شوقە ئەکەین یاخود لە ئەو باڵەخانانەی کە ئێستا هەیە ئەبینین کە لە هەرێمی کوردستان پەرەیەکی زۆر دراوە بە دروستکردنی شوێنی نیشتەجێبوون لە شێوەی باڵەخانە و شوقە. بەڵام لەگەڵ ئەوەش کە ساڵانە باڵەخانێکی زۆر لە هەرێمی کوردستان هەیە کەمتر خەڵک ڕوو ئەکاتە باڵەخانەکان یان کەمێک لەمەوبەر کە من ئێستا میوانەکان بە ئێوە ئەناسێنم ئاریە هاوار توێژەری کۆمەڵایەتی بەخێرهاتنی یەکەم کە لەگەڵمایە بەخێر بێی سەرچاو باسی ئەوەی کرد کە ئەم وتەی وتیان و ئەڵێن زۆر کاریگەری هەیە لەسەرمان ئەڵێن شوقە خۆش نییە ئەڵێن باڵەخانە دڵتەنگە دکتۆر بەخێر بێ و بۆچی؟ زۆر سپاس بەیانیتان باش بەیانی هەموو بینەران باش بیسەران باش ئێمە هەروە ڕاهاتوین بە حکمی ئەوەی ئێمە بوونەوەرێکی کۆمەڵایەتین زۆرکات کە چاوەکەی تۆ لە ناو خێزانێک لە ناو کۆمەڵێک خەڵک چاو دەکەیتەوە، کاتێک فێری ئاخاوتن و قسەکردنیش دەبی هەر لەوانەوە فێر دەبی و دواتر دێیە ناو سەبر سەبر گەورە دەبی و دێیە ناو کۆمەڵگا بە بەردەوامی گوێمان لەو وشانە دەبێ و دووشەیە دەڵێن وایە ئەگەر ئەو بیکەینەوە پرسیار بڵێین بۆ بۆکەی بزانین وەڵاهی ئەڵێن یان وەڵاهی وایان وت ئەو ئەڵێن وتیانە بە بەردەوامی ممکنە هەنێک جار لە هەنێک شوێن پێویست بێت یاخود وەکو سەرچاوەیەک دەڵێن ئەگە پرسیاری لێ بکەیت دەڵێ فلان سایت یان فلان کەس یان فلان شوێن یان فلان وتێتی ئەوە هۆکارەکەشێتی کە کاتێ هۆکارەکەت پێیە ئەو دووشەیە دەکرێ تو ئیشی پێ بکەی یاخود مامەڵی پێ بکەی بەڵام ئەگەر بێ سەر خودی بابەتەکە نە تو لەبەرەوەی هیچ سەرچاوەیەکت نییە یاخود ئامارێکی وردت لەبەر دەست نییە بۆی هۆکارەکەیت پێ بڵێ بۆ دەڵێن یاخود بۆ وتیان، بۆیە ئێمە هەر وشەکە بەکاردێنین باشە زیاتر ئەگەر ناچینە واز سەر بێنین بابەت. لە ئەڵێن و وتیان بێینە سەر باسی ئەو کەسانەی کە بەتەمەنن زۆر دوور نەڕۆین بۆ نمونە باوکی من کە بێت بۆ سەردانی من هەر زۆر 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 خۆی ڕاگرێ 17 سەعات خۆی ڕاگرێ لە لە باڵاخانە و لە ناو شوقەیە کەسانی بەتەمەن کەمتر تاقەتی ئەو شتانەیە بە مەرجێ خزمەتگوزاری زۆر باش هەیە لە باڵاخانەکان باخچەی تێدایە مارکێتی تێدایە بۆچی کلتوری ئێمە وایە کە ناتوانین ڕابین لەگەڵ ئەوە؟ جەنابت باس نمونەت لەسەر خۆت هێنا و دوای باسی کلتورت کرد ئەو خۆی یەکێک لە هۆکارەکانی ئەوەی کە ئێمە شتێک شتێکمان ناوێ ئەگەر ئێمە لەبەرەوەی قسەکەمان لەسەر باڵەخانەیە با بڵێین خودی باڵەخانەکە ممکن هەنێ جار باڵەخانەکەشی بدەیە هەر نەیەوێت ئامادە نەبێ یانی نەک خودی ژوورێک بەڵێ بیانۆکە هەر ئامادە ژوورەکە بێ نەبێت بێت. لە نایە بۆ لەبەرەوەی ئەمە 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 یەکە لە بەربەستەکان ئەمە ئەگەڕێتەوە بۆ کولتوورە کە ئێمە فێر کراوین مەسەلەن بە بەردەوامی وتراوە کاکە چیەکەی لە ژوورە دانیشتە بڕۆ دەرەوە یان چیەکەی هەر هەر خۆت لەو پەنایە ناوە یاخود هەر لەو شوێنە ئەم کللتورە وای کردووە زاڵ بین یعنی وای کردووە زاڵێک زاڵێکی تەواو بێ بەسەرمانە بۆی کە نەتوانین مەسەلەن زۆر کات لەگەڵ گۆڕانکاریەکانە خۆمان گونجاندن دروستکەین یا خۆمان بگونجێنین بە بەردەوامی کە چاومان کردو تۆ مەسەلەن هاتوینەتە دەرەوە ئەگەر بگەڕێینەوە بۆ سەردەمی ممکنە باوکمان یان باپیرەمان مەسەلەن ئەگەر لە گوندەوە پیابێن گوند تا هەنێک جار شوورێشی نەبووە دواتر کە هاتۆتە هاتۆتە ناو شارەکان شوورەی هەبوو بەڵام لە خانوویەکی شەرقیە یعنی خانوویەکی ئەها حەوشەی ژوورێک و هەبووە. زیاتر بایەخ بە حەوشە دراوە بەڵام تو هەر سەبر سەبردەی ئەو هەست لەبەرەوەی تەمەنەکەی بەرەو سەرتر دەڕوا هەست دەکات نیزیکە بێتەوە لەوەی کە شتێک دڵی دەگرێت دڵی تونەکە ممکنە بڵێ بۆ دڵت تونەبێ نەزانێ بۆ هۆکارەکەی چیە بەڵام ئەگەر تو بێی تەماشا بکەی خۆ توانێ ئەوەی کە بەسا حەزم لە حەوشەیە خۆ تو لە خواری باڵەخانەکە دێ خوارەوە حەوشەی لێ شوێنی کراوەی لێ ممکنە شوێنی ئێستا زۆرێک لە شوێنەکان با بڵێن شوێنی وەرزشی لێیە شوێنی نافورەی لێ با بڵێن بازاری جوانێ خنجیلانەی لێ ینی هەموو شتێکی لێ بۆ کەواتە هۆکارەکەی ئەوەیە کە لە لای ئێمە شوقە مێژوویەکی زۆر کۆنی نیە هەر زۆر زۆر بگەڕێن ڕەنگە بۆ هەشتاکان بگەڕێن پێشتر نەبووە. دەقیقەن بزەبت هەر ئەوەی بە بیری ئێمە دێ یاخود ئەوەی بەکارهاتوو هەر وا بووە بەڵام ئێستا سیرکەین بەراوردکەین زۆر زیادی کردووە ینی ئەوە با ئەمە ئەو دیۆیشی تەماشا بکەین بەڵام ئەوە لەگەڵ ئەو جیلانە دەگونجە کە زیاتر ئێستا با بڵێن و ماوەیەکیش هەنێک جار ئێمە ئەها وتیان و دەڵێن لە سمعەی شوقە باش نییە سمعەی شوقە جوان نییە یاخود با بڵێن باڵەخانە ئاوایە ئەنی شتەکان زیاتر شکلین زیاتر ناوەڕۆک نین یان ڕاستیەکانیان زۆر لاوازە ئەگەر بوونشی هەبێ بەڵام لاوازە ناکرێت و شوێنێک بکەێن نمونە بۆ شوێنی گشتی بۆی کە مەسەەن شوقەی ئەی شوقەیەکی تەندروست نییە یاخود شوقەیەکی مەسەەن لە ڕووی کۆمەڵاتیەوە باش نییە یان خەڵکەکەی ناوی لەگەڵ ڕێزمە مەسەەن دروست بەڵام ناکرێت من بێم 99 شوقەی تر یاخود 99 باڵەخانەی تر بکەمە قوربانی یەک باڵەخانە بۆ ئێمە زۆرتر زۆر کات وەکو تاک فۆکسمان چاومان لە شوێن شتە ناشرین و ناخۆشەکان دەبێ وەک لەوەی کە گەشبینتر بیر بکەینەوە یاخود مامەڵە بکەین. باشە کاک ئاری شتێکی دیکە هەیە ئێمە باوباپیرانمان خۆیان بە دەستی خۆیان خانووەکانیان دروست دەکرد متمانەیان هەبوو ئا دیوارەکە ئەوەندە ئەستوورە من ئەزانم چ چاڵێکم بۆ لێداوە بۆ ئاوەڕۆکەی فڵان و ئەمە ئێستا کەمێ متمانە کەم بۆتەوە سەبارەت بەوە ئەڵێت شوقە یەکسەر سەرەکەی دیوارەکەی تووشی تەڕەشوحە بێت یاخود کوالێتی بەگشتی بە ئاوها باسی کەم کوالێتی باش نەبوونی شوقەکان ڕەنگە یەکێکی دیکە بێت لەو هۆکارانی کە خەڵک حەز نەکات لە شوقەیە بژی ئێمە ئەمانوێت باسی بکەین ناڵێن شوقە باشە خان و خراپە یان خان و باشە شوقە خراپە بەڵام ئەمانێت ئەوە بە کللتور بکەین. بەخۆی ئەو دەقیقەن ئەو ئەوەی جەنابەت ئاماژەت پێ کرد ئەو بەشێکی ترە بەڵام ئەو ممکنە زیاتر بچێتە بواری جێبەجێکاریەوە مەسەلەن ئایا تا چەند بایخ پێداوە مەگەر بین تەماشای ئەو دیوە بکەین توەرە قاتی یەکەمی شوقەکە بڕوخێن هەموو شوقەکە دەڕوخێ منەگە بێم تێڕوانینی من ینی دیدگای من بۆ شتەکان ئەها بێ ینی تۆ بەردەوامی لە ژیانێکی ئالۆزا ینی نیشتە جێبوونت ئەگە بێ ئەو هەموو بیرکردنەوە لەگەڵ خۆت بەری تو بە بەردەوامی شەو خەوت لێ ناکەوت تو بڵێ شتێک لە شوقەکە نەدا و من بەر نەبمەوە دوو بڵێ بایەک نییە و شوقەکە بڕوخێنێ بە بەردەوامی ئێمە ترساوین ینی ترس بەشێک بووە لە ژیانی ئێمە کە لە ترسێکی ئاسایی نا چون هەموو ترس شتێکی زۆر زۆر ئاسایە بۆ هەموو تاکێک بۆ هەموو کەسێک بۆ هەموو شوێنێک بەڵام کاتێک کە ئێمە دێین ترس دەبێتە بەشێکی ژیان ینی لەگەڵ خواردن خەوتن دانیشتن ڕۆیشتن ینی سەری هێشێت بیر لە هزار چ نەخۆشیەک باوە ئەمڕۆ دەڵێ وابزانام ئەو نەخۆشیەم گرتووە بۆیە سێرەکەی کە دێ سەر باڵەخانەیەک بە هەمان شێوە ئەوەنە دەڵێن وڵا فلان باڵەخانە ڕوخاوە ئەوەنی گوێ زیاتر گوێ بەکاردێنین بۆ پرۆسەی ژیان یعنی ناین با بڵێن لەگەڵ ئەوەی کە هەیە دروستە و بڕۆین مەسەلەن بۆ نمونە ئەگەر ئێمە لە وڵاتێکین ئێمە مسلمانی وڵاتێکی مسلمانی ناینەوە شتێک قەدەر هەیە نابێتی هەرەوەیە بەڵام لە ڕووی کوالێتیشەوە ڕاستە من لەگەڵم بەڵام ئەمە بەشێکی زۆر نییە لەوەی کە ئێمە پەراوێزی باڵەخانەکان بکەین بڵێین تەنها خانووەکان. ئێمە بە بەشەکەمە و زۆرەکەیشیەوە باسەکەن، بەڵام لێرە ئەواڵین کە جێگای خۆشحاڵییە کە حکومەتی هەرێمی کوردستان ئێستا چاودێری داناوە لەسەر دروستکردنی شوقەکان لە هەر کوێیەک دروستەکەی و چاودێریکی تەواو ئەکرێ بۆی کە بە کوالێتێکی باش و لە ماوەی ئەو کاتێک کە دایان ناوە بدرێتە دەست خاوەنەکانیان. با بێینە سەر بابەتە کۆمەڵایەتیەکەی کە زیاتر ئێمە گرنگی پێ ئەین بەشێک لە خەڵک هەیە ئەوەندە خەڵکێکی کۆمەڵایەتیە تەنانەت دەزانێت دراوسێکەی خزم و کەسوکاری دراوسێکەشی ئەناسێت بوونە بە یەک عایلە لەگەڵ یەکتریا جاران کاساوسامان هەبوو کاساوسا بۆ یەکتری ئەبەن پیازێک نەمایە لە ماڵ دراوسێکە پیاتەکرد بەڵام ئێستا لە شوقە پیازێکە نەمێنێ هەتا پیاوی ماڵەکە هێتە تۆ هەر بەبێ پیاز ئەمێنیتەوە یا خانمی ماڵەکە مەبەستمەوەیە لە ڕووی کۆمەڵاتیەکەەوە هەندێک کەس هەیە وازانێت لە ڕووی کۆمەڵایەتیەکەیشیەوە بۆی ئەستەمە کە بتوانێت لەناو شوقەیا بژی هەر ئەوەنەی بەیانیان دەرەچێت سڵاو سڵاو ئەوە لەناو مەسعەدەکە یەکتری بن یاخود لەناو ئاسانسۆرەکە یەکە بینن ئایا ئەمە کاریگەری هەیە ئێمە توانین لەناو شوقەش هەمان ژیان کە لە دەرەوە ژیاین لەناو شوقەش بژین؟ هەمسان دەگەڕێنەوە بۆ شێوەی پەروەردەیەکەی ئەو شێوەی کە پەروەردەیە فێر بووینە مەسەلەن ئێمە کاتێک هاتوینەتە دەرەوە ئەوەی کە جەنابت باس کرد جاران پەیوەندە کۆمەڵایەتەکان هە خۆی فراوان بوو هەنی خەڵک جاروا بوو لە شارێکەوە دەچوە شارێکی لە گەڕێکێکەوە وەسائیلەکانیش نەبوو ینی گەیاندنیش نەبوو بەڵام بە پێ دەچووە ماڵە خزمێکی ماڵە دراوسەکانی ماڵە جیرانەکانی هەموو یەکتری دەناسی ئێستا گەرەمە واز لە نهۆمەکان با بڵێن باڵەخانەکانیش بێنین لە خودی گەڕەکەکانیش تقریبان خاوبووەتەوە ینی زۆر کەم بووەتەوە ممکنە لەوێ تێدەپەڕی یەک دوویەک لە گەڕەکەکەت بناسی بەڵام ئەوەی کە پێداویستیەکت هەیە و بڕۆی لە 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 بێنیت یاخود لە دەرگاکەی نەدەی بڕۆیان زۆر کات خەڵک منداڵەکانی خۆشی دەسپارد بە جیرانەکانی نەک کەس کارەکەی جیرانەکانی بۆ چون ئەو تێکەڵیەی هەبوو ئەو تێکەڵ بوونش چەند نزیکە بیتەوە پەیوەندە کۆمەڵاتەکان هوردەکاری زیاترت بۆ ئاشنا دەکەن بەڵام ئەوی کە بڵێن وڵا لە باڵەخانێک ممکنە ئەمە بەشێک بێ لە هۆکارەکان لەوەیە لە تێڕوانینی ئێمە بەشێک بێ لە هۆکارەکان، بەڵام مومکینە خەڵکانێکیش هەبن لە لە باڵەخانەکانان بە بەردەوامی ڕۆژانە نەک یەکتری دەبن چون بۆ شوێنێکی شوێنی تر هەن کە کۆی دەکاتەوە شوێنی مەسەلەن وەرزشکردنە هۆڵی لەشجوانییە باخێکی مەسەلەن جوانە باخچەیەکی جوانە یاخود مەسەلەن شوێنی دانیشتنێکە کافتریایەکی تێدایە ئەمانە بۆ خۆی دەبێتە تو لە شوقەی چەنی ئەو لە شوقەی چەنە لێرە ئەو چ کراوە لێرە بۆ جیاوازی بینی ئەو ئەو کۆکردنەوەی شوێن لە یەک شوێنێکە شتەکانیان کۆ کردوێتەوە ئەگەر نا پەرتەوازیان یانی ئەمە نەبۆتە هۆکاری ئەوەی پەیوەندە کۆمەڵایەتیەکانی خۆمان ئێمە بپچڕێنین ئەمە ڕۆژگار وای کردووە بۆیە هەنێک جار ئەها ناڵم ئێمە بیانویەک بۆی بۆ بێنینەوە لای من ببوورە ناتوانم لەبەرەوەی لە باڵەخانەیەکا دەژیم ئەمە هیچ پەیوەندی بەوە نییە کە من مەسەلەن نێم مەرحەبای جەنابت بکەم یاخود سەردانی جەنابت بکەم یان جەنابت بەسەر کەمەوە و بە پێچەوانەوە یعنی ئەو کاریگەریەی نییە بیکەینە بیانوو بەڕاستی بۆ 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 دروستبوون و یاخود بەردەوامبوونی پەیوەندە کۆمەڵایەتیەکان، بەڵام وەکو بیانوویەک ئیتر ئەمڕۆ ئەومان بەدەستەوەیە بڵێین جیاوازی بینی ئەوە ئەوە شتەکان ئەوانن ئەگەر نا لە ڕووی پەیوەندی کۆمەڵایەتەکانەوە دواتر ئەسڵەن ئێستا وەسائل ئەوەنە زۆر بووە لە ڕێی خۆت application داگری و دەینێری هەموو شتەکان بۆ دێتە بەردەم ماڵ یانی ئێستا وایە بەڵام ئەگەر ئێمە بین تاکەکان بەراورد بکەین زەحمەتە ئەوان بێن قبوڵی ئەم شتە بکەن بڵێن ڕاستە ئەڵێ بەڵێ ئەمن ڕاستە ئەوانەی کە دەیڵێ هەمووی باوەڕم پێیەتی هەمووی دروستە هەمووی هەیە بەڵام بۆ من هەر ئەوها خۆشترە. کاک ئاری باڵەخانە ئەگەر وا بێت کارئاسانی زیاتری کردووە ئێستا باسی بازاڕی ئۆنلاینت کرد کە ئەگەر تۆ بدویستایە شتێ بکڕی ئەبایە بدوتایە مۆلیدەکە زانی بەلای مۆلیدەکە کۆڵانی فڵانەکە پێچەکەیتەوە بەدەست ئەمە ئێستا ئەوەی ناوێت پێویست بەوە ناکات فڵان شەقام فڵان تاوەر ڕژمارە ئەوەنە نهۆمی ئەوەنە واتا توانین بڵێین کە کارئاسانی زیاتریش ئەکات؟ ئا بێگومان هەر زۆریش کارئاسانە چون ئێستە بۆ خۆی بە ناڵێم ئەم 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 تۆڕە کۆمەڵایەتیان زۆر شتیان ئاسان کردوێتەوە بۆ نمونە تو یەکسەر location ی خۆت یان شوێنی نیشتەجێبوونی خۆت دەنێری ئەو دێتە بەردەم دەرگاکەت بەڵام کە کاتێک جەنابت دەڵێی دەڵێی فڵان شوێن بوو چون هەنێک لەو شوێنانە خزمەتگوزاریانە مومکینە کە داوا دەکەی دەڵێ لە چ گەڕەکێکە چون مومکینە نەیبێت سێرڤسی نەبێ یاخود خزمەتگوزاری بۆ شوێنە نەبێت بەڵام بۆ ئەوێ یەکسەر دیارە ینی وەکو عینوانێکی ڕسمی لێ هاتووە ینی دەتوانی شوێنی تری پێ بناسیێنین لە ڕێی ئەو ئەو location ەوە یاخود ئەو ئەو باڵەخانانەوە و دواتر سیمایەکی تا حەدێکی زۆر بەڕاستی جوانە. با لەسەر ئەوە شتێک بڵێم کەواتە ئەگەر وا بێت ئێمە تەلەوث سەمعیمان هەیە پیسبوونی ژینگەی لە ڕووی دەنگەوە پیسبوونی بینینیشمان هەیە پیسبوونی ژینگەی لە ڕووی بینینەوە کاتە ئەتوانین وەکو دوا پرسیار شوقەکان پارێزگاریەکەن لەو پیسبوونی ژینگەیە بۆ بینن سیمایەکی جوانتریشە بێگومان تۆ ئەچیە باڵەخانەی پێنجەم چەند بەسەرترەکەوی دنیا جوانتر دەبین یعنی تو زۆرتر لە شتێک دەبینی تو لە کوێ لێرە تو بەس حوشی خۆت دەبینی کە دەچیە شوقەکە زۆر دنیا دیترترە بی ئەگەر لە شوقەکان هەوا دروست کرابێن دووسێ لای پەنجەرە بێ تو جارێک دەتوانی ئمڕۆ لێرەوە تەماشای دنیا بکەیت جارێک دەتوانین لێرەوە تەماشا بکەیت جارێکی تر لە دیوێکی تر ئەمن لە ڕووی دەروونیەکەیەوە لە ڕووی تەندروستیەکەیشەوە دەقیقەن تو زۆر کەمتر گوێت لە دەنگە بێ زۆر پیسبوونت توش دەبێت چونکە دەرگاکەت قەبات کرد هیچ شتێکی تر نایەتە ژوورەوە بەڵام تو لە خانووەکە لە هەموو لایەکەوە هەر هجوومت بۆ دەکرێت تۆڵێ وڵام خۆڵاڵەیە بارێ نابارێت چون لە شوێنەکە ئەوەنە کراوەتر دەبن کاریگەریان هەیە بۆیە سێرەکەی زۆرکات لە ڕووی دەنگیشەوە دەقیقەن جەنابت وەک فەرمووت لە ڕووی تەندروستیەکەشەوە کاریگەریی سپاسی ئاری هاوارەکەین توێژەری کۆمەڵایەتی ئەم بەیانیە لەگەڵمان بوویت بۆ ئەم بابەتە کە باس لە ژیانی ناو شوقە و ماڵمان کرد دەستەکانت خۆش بێت سپاس.